ترا خۆ بەهاری لێ دێ ئێمەی کوردام خوێنجمانە زۆر بەر گوێمانە کەی خوێنجمانە زۆر بێتاقەتم خۆی خوێنجمانەکە بێت زۆر باش بین بەس ئێمەی کورد بێتاقەتە بین زۆر لانێ سە وڵاتانی تر نازانم بەڵام ئێمە زۆر گلەیەکە نەڵێن تاقەتی هیچم نییە بجوڵمۆمانە هەر ئەگەرها یعنی بۆشمان نەکرا بۆ نموونە بە شێوەیەکی زۆر بەرنامە ڕێژکراو بچینە هۆڵێکی وەرزش هەوڵبەین تۆزێک بجوڵین لەم ڕۆژانەدا هەر نەبێ بە دەور ماڵەکەیا ئەگەر گەڕەکەکەمان بە تایبەت باخێکی لێیە تۆزێ بێین بڕۆین پیاسەیەک بکەین ئەگەر بە قەولی سەرکۆ وتی دوو بەرادەرمان دوو دراوسێمان پەیا کرد بە یەکەوە بە دەم دەمە تەقەوە ڕۆشتین و قسەیەکیشمان کرد و دوو جوڵەشمان کرد خۆ خێر عەلا خێر بۆ خراپە هەم واکات دوور ئەکەوینەوە لەوەی کە ترم ها مرۆڤی ئێستا ئەمەنەش بە درێژایی ڕۆژ بە بۆنەی ئەم ئامێرە زیرەکانەوە بە بۆنەی ئەم هەموو هەواڵانە کە لە کەناڵەکانی هەواڵ ئەیبیسین ئەمەنە بابەتی جۆراوجۆر بە کەمترین کات دێتە بەرچاومان ئەچێتە ناو مێشکمانەوە کە وامان لێکات بەڕاستی هەموومان ئەڵێ فڕۆکەخانەیە مێشکمان هەر بۆیە ئەو هەر نەبێ بە پێ ڕۆشتنە زۆر یارمەتی دەرمانە بۆ ئەوەی کە هەم مێشکمان هێور بکاتەوە دەروونمان ئارام بکاتەوە ئەو هەموو شەڕەی لە ناو کەللەی سەرمانەیە ئارامی بکاتەوە و کوردوتەنی ئاوێ بکا بەسەر ئاگرەکە. هیوادارین کە هەموومان بتوانین ئەمە بە شێوازێ لە شێوازەکان کاری لەسەر کەین بۆ ئەوەی کە ژیانی خۆمان ئاسوودە بێ بەڵام لەگەڵ هەموو ئەم بابەتانەشا زۆر گرنگە بابەتێک هەیە با لە تۆ بپرسم یەکەم جار پێش ئەوەی بۆ بینەرانی ڕوون بکەینەوە باوەڕت بە پشکنین هەیە تۆ ئەرێ واللە بۆ تەندروستی خۆت هەر زۆر گرنگە. چونکە ئێستا لە هەموو وڵاتانا بۆ نمونە پزیشکی تایبەت بە کەسەکان هەیە یاخود ڕێنمایی تەندروستی پزیشکی هەیە بۆ نمونە خێزانیان ئەڵێ تۆ کە گەیشتیتە ئەم تەمەنە پێویستە شەش مانگ جارێک یاخود ساڵی جارێک تۆ ئا ئەوە زۆر پشکنینێک بۆ باشە جەستەی سەرکۆ خۆت چۆن بۆ خۆت هەندێک ئەنجام جار بەی. ئێمە هەندێک پشکنینمان هەیە ئەبێ بکرێت لە تەمەنێک بەرەو سەر وەکو مامۆگرافی و ئەمانە بە تایبەت بۆ خاتوونەکان لە پیاوان وەکو بۆ نمونە شێرپەنجەی پرۆستات ئا ئەمانە ئەبێ تۆ بۆ نمونە چەند ساڵ جارێک ئێستا بەپێی تەمەنەکەی و بەپێی بارودۆخی خێزانیەکە ئایا ئەو نەخۆشی هەیە لە خێزانەکانە بەڵام بۆ نمونە بە شێوە گشتیەکە ئەڵێن ساڵی جارێک دوو ساڵ جارێک ئەبێ ئەمانە بکەی هەندێک وڵات هەیە ئەمە بە بێ بەرامبەر ئەکرێ بۆ هاوڵاتی بەڵام ئەبێ بیکا لای ئێمە تێچوویەکی هەیە هەندێک جار ئەم تێچووە هەن بەداخەوە وا ئەکا کەسەکان ڕێگریان لێ کات ناچن هەتاکو خوا نەخواسە مەجبور نەبوون هەتاکو خوا نەخواسە هەست بە نیشانەیەک نەکەن ناچن بیکەن بەڵام ئەم پشکنینانە زۆر جار وا ئەکات تۆ ئەگەر خوا نەخواسە نەخۆشیەکەش توش بێت ئەو کەسە لە سەرەتایە پێی ئەزانێ. باشە کەواتە باسی گرنگی و تایبەتمەندی پشکنین ئەکەین، پشکنینی پێشوەختە کە چۆن بتوانین بە شێوازە لە شێوازەکان ئێمە وەکو تاکی ناو کۆمەڵگاکان بتوانین پشکنین بۆ جەستەی خۆمان بکەین. هەندێک کەس خۆی ئەزانێت جەستەی خۆی ئەناسێ یانی ئەزانێ کە گرفتێکی هەیە ئەزانێ بۆ نمونە زۆر کەس هەیە ئەڵێ سەرم زۆر زۆر ئێشێ پشتە سەرم ئێشێ لەوانەیە خوێنی زیا بێ زۆر کەسمان هەیە کۆمەڵێک بەرچاو ڕەش بوونی هەیە یاخود لەرزین لە جەستەیا هەیە یاخود کۆندێ جار هەست دەکا قاچەکانی بەردەوام سڕ ئەبێ ئەمانە پێویستی بەوەیە کە پشت گوێ نەخرێت ئەمە بابەتە گرنگەکەیە چۆن بتوانین ئێمە لایەنی تەندروستی خۆمان پشت گوێ نەخەین ئەم پشت گوێ نەخستنە بە چیە بێت بتوانین بەردەوام ئاگامان لەوە بێ کە چۆن تەندروستی خۆمان ئەپارێزین و چۆن بتوانین پشکنین بۆ خۆمان بکەین ئایا بەپێی تەمەنەکان چەند گرنگە پشکنین بکەین و زۆر کاتی زۆر کەسمان هەیە ئەڵێ من هیچ گرفتێکیشم نیە و کەسێکی یاساییم بەڵام شەش مانگ جارێ حەزەکەم بچم لە بانقی خوێن پشکنێنێ بکەم بزانم ئایا خوێنم ئەگەر زیا بوو ئەو خوێنە نە بەفیڕۆ نەڕوا ئەیەم بە کەسێکی کە سوودی لێ ببینێ و لەوێش لەوێش بەڕاستی لە هەموو شوێنێکی تر باشترە بۆ لەبەرئەوەی سوودە بەخشی بە کەسێکی کە یەک دوو سوودە بەخشی بە خۆت کە لەبەرئەوەی تەندروستی دەپارێزی سێ تۆ ئاگاو لێی نیە ئەم خوێنە و لێوەرگیراوە ئەوان دوای چەند پشکنینی بۆ ئەکەن و دواتر چۆن شتەکان جیا ئەکەنەوە و رەقەم تەلەفونت لێوەرەگرن کۆدی تایبەت هەیە بۆی کە تۆ بتوانی هەر گرفتێکت هەبوو ڕاستەخۆ ئاگادارتەکەنەوە کە بچی بەدوایا بگەڕێی و دوای ئەوەش ئیتر تۆ زانی کە تەندروستیت و کێشەو نیە کەواتە باسی پشکنین ئەکەین بۆیە ئەمڕۆ زۆر بەڕێز دکتۆر میران حسێن ئەحمەد پزیشکی گشتی بەڕێزیان لێرە ئامادەیە گەر بفەرموێ فەرموو دکتۆر گیان. سڵاوتان لێبێ سڵاو لێبێت بەیانتان باش بەیانی باش باشن بەیانیتان باش بەخێر بێ سڵاوتان لێبێ بەخێر بێ زۆر سپاس دکتۆر مەمنون میر بەڵێ من وتم میران نا نا ببورە دکتۆر میر ئێ تەواو فەرموو لە خزمەتتان. هاوناوی کاک میری خۆمانە بەڵێ یەکێک ئێمەش لە کاکە میرێکمان کارمەندەکانی هەیە بەشی لێرە بەڕاستە بەخێر ماشەڵڵای بێی زۆر زۆر سەرچاو سپاس دەکەم مەمنون سپاس بۆ بەڕێزی ئامادەبوونت سپاس دکتۆر گیان مەمنون. دکتۆر پێم وایە گوێ لێمان بوو نەخێر بەڵێ. باسی پشکنینی پێشوەختەمان کرد تا چەند گرنگە ئێمە. بەر لەوەی کە بڵێین ئێمە ئێستا من ئازارم نییە هیچ کێشەیەکم نییە بەڵام پشکنین گرنگە هەر بیکەم. زۆر چاکە. ئێمە ڕۆژانە بە حوکمی ئەوەی بەریەکەوتنی نەخۆش لەگەڵ ئێمەیە زۆربەی کات یەکەم جار کە سەردانی نەخۆشخانەکان و بنکە تەندروستیەکان ئەکات یەکەم کەس کە کۆنتاکتی لەگەڵ نەخۆشەکە ئەبێت ئێمەین کە ئەیانبینین و پرسیاریان لێ ئەکەین جا هەموو نەخۆشێک کە سەردانمان ئەکات با بڵێین history لێ وەرەگرین پێشینەی نەخۆشیەکەی لێ ئەپرسین بە چ شتێک هاتووی بۆ نەخۆشخانە و و بۆ ماوەی چەندێکیشە ئەم نیشانەیەو هەیە زۆربەی کاتەکان کە لە نەخۆش ئەپرسین بەشێکی باشی نەخۆشەکان ئەڵێ بۆ نە فەترەیەکی زەمەنی زۆرە ئەم کێشەیەم هەیە سێرەکەیت ئیهمال بوونێک پێش پشتگوێخستنێک هەیە لە نیشانەکانیا کە نەهاتووە بە دەمیەوە پشکنینی بۆ نەکردووە جا ئەمە سەرچاوەکەی زۆربەی کات ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە هۆشداری تەندروستی گشتی لە ناو خەڵکەکەمانە لە ناو کۆمەڵگایە نەک هەر لە ناو ئێمەیە بەڵکو زۆر جار ئەبینین کۆمەڵگەی خۆمان باشترە لە کۆمەڵگەکانی دەرەوەیە لە هەموو جیهاندا ئەم شتە هەیە کە هۆشداری تەندروستی بە شێوەیەکی بەرچاو نییە و نەخۆش و با بڵێین هاوڵاتیان ئەچن نیشانەکانیان دوا ئەخەن پشکنین ناکەن بە دەمیەوە ناڕۆن و هەتاوکو ئەو کاتەی کە سێرەکەی کار لە کار ترازاوە و نیشانەکانی زۆر پێشکەوتووە بە شێوەیەکی گشتی ئەمەش هۆکارەکەی چەند شتێکە یانی ئەگەڕێتەوە بۆ چەند شتێک کە بۆچی نەخۆش نایە بەدەم پشکنینەکانیەوە نایە بەدەم ئەو نیشانانەی نەخۆشیە کە تیایە دەرئەکەوێت. یەکەمینیان وەک ئەوەی کە باسم کرد کە هۆشداری تەندروستیە لە ناو کۆمەڵگایا کەمە، جاری وا هەیە نیشانەیەکی هەیە بۆ نەخۆشی بەڵام ئەڵێ هیچ نییە، ئەم فەترەیە قەلەق بووم، ئەم فەترەیە خەوم کەم سەرمام بووە، بووە. سەرمام بووە. سێرەکی بەمانە خۆی ئەپەڕێنێتەوە لە مەوزوعەکە و دوای فەترەیەکی تر سێرەکا کۆمەڵێک نەخۆشی تری بەدوا هاتووە. جاری وا هەیە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە با بڵێین لە ڕووی باری دارایی کەسەکەوە هەرچەنە جاری وایە باری دارایشی باشە بەڵام ئەڵێ من بۆ بڕە پارەیەک لەم شتانەیا سەرف کەم خۆ خۆم هیچم نییە و ناچێ بە دەمیەوە، ناچێ بە دەم نەخۆشەکەیەوە لە کاتێکا کە نەخۆشەکەی گاتە حاڵەتێکی پێشکەوتوو سەیرەکەی بێ بڕە پارەیەکی زۆر زیاتریش لەوە سەرف کا کە ئەو کاتە پێویستی بۆ سەرفی کا. جا بەشێکی تری هۆکارەکان ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە لە ئێستایا بەداخەوە ئەم شتە زۆر باوە لە سۆشیاڵ میدیا و و لە پلاتفۆرمەکانا سێرەکەیت ئەچن بەدوای نیشانەی نەخۆشەکەیا ئەگەڕێت و سەردانی پزیشک ناکا ناچێ بەدەمیەوە پشکنینەکەی ناکا ئەچێ لێوە سێری ئەکات کۆمەڵێک ڕێگەی ئاسانە هەموومان مۆبایلێکمان بەدەستەوەیە ئەچێ چەند نیشانەکانی خۆی ئەنوسێت و ئەڵێت بۆ نمونە زەنجەفیل بخەرە ناو ئاو ئەمە بکە و ئەوە بکە و کۆمەڵێک شت ئەکات و خۆی ئەپەڕێنێتەوە لە نەخۆشیەکەی و ئەڵێ من تاو چارەسەری خۆم کردووە. ئەمانە کۆمەڵێک هۆکارن کە وا ئەکەن کە نەخۆش درەن سەردانی پزیشک بکا، درەن بچێ بۆ بنکە تەندروستیەکان و نەخۆشخانەکان و و بچێت پشکنینەکانی خۆیان بکا و بە شێوەیەکی گشتی پشکنینیش ئەوە نییە یەعنی بڵێین خۆمان قەرار ئەین من بچم بۆ نەخۆشخانەیەک بۆ کلینیکێ بۆ موختەبەرێک بڵێم ئەم پشکنینانەم هەمووی بۆ بکە ئەبێت پزیشکی پسپۆڕ ببینێت و بەپێی نیشانەکان و بەپێی تەمەنی کەسەکە و ڕەگەزی کەسەکە و مەجموعەیە شت هەیە کە وا ئەکا پزیشکێک ئەم پشکنینانە بۆ نەخۆشێک بنێرێ. باشە دکتۆر میر ئێستا بە قسەکەی بەڕێزت پێویستە کا پزیشک بینوسێ بەڵام لانێ بۆ زۆرێک لە کەسەکان ئەمە سەخت بێت تۆزێ تێچوەکەش زیا ئەکا بۆی کە بۆ نمونە هەموو شەش مانگ یان ساڵێک جارێک بچێت پزیشک بۆی بنوسێت هەموو ئەمانە هەر بۆیە لای ئێمە ڕاهاتوین ئەچین ئەڵێن پشکنینێکە کەم پشکنینی خوێنەکەشە ئەو دووسێ جۆرە چەوریەکەی و شەکرەکەت کە لێی ئەترسین ئەمە ئەکەین بەڕاستی لە ڕووی پزیشکیە ئەمە بەسە یانی ئەتوانێت بۆ نمونە ئەگەر خوا نەخواستە کەسێک نەخۆشیەکیشی هەبێ بەم دووسێ دانە پشکنینە بۆی دەرکەوێت؟ بێگومان نەخێر بێگومان نەخێر بۆیە منیش لە سەرەتای قسەکانما وتم کە ئەبێ پزیشکی پسپۆڕ بۆت دیاری کا چونکا جاری وا هەیە ئەوە کولفەیەکی زیاتر لە نەخۆشەکە لەسەر نەخۆشەکە دروست ئەکات تۆ بەبێ ئەوەی هیچ زانیاریەکە هەبێت ئەچیت کۆمەڵێک پشکنین ئەکەی بۆ خۆت لەوانەشە هیچ پێویستت بە بەشێکی باشی ئەو پشکنینانە نەبێت کە تۆ لەو کاتەیا ئەنجامەیاوە و تەکلیفەیەکی زیا کولفەیەکی زیاترە لەسەر خۆو دروست کردووە. نەخێر بێگومان ئەبێت پزیشکی پسپۆڕ نەخۆشەکە ببینێ و لە ئێستایا بە خۆشحاڵیەوە لە وڵاتی ئێمە کۆمەڵێک نەخۆشخانەی گشتی هەیە کە پزیشک بە خۆڕایی نەخۆشەکان ئەبینێ یان بە بڕە پارەیەکی زۆر کەم نەخۆشەکان ئەبینێت و چارەسەر بۆ نەخۆشەکان و پشکنینەکانیش بۆیان ئەنووسێت و بۆیان ئەنێرێ کە ئەمە یارمەتیدەرێکی زۆر باشە کە نەخۆش بتوانێت سوود لەو لەو شتە ببینێت کە پزیشکێ بتوانێت بیبینێت و ئینجا پشکنینەکانی بۆ بنێرێ. باشە دکتۆر هەر لەگەڵ ئەوەی کە بۆ نمونە زۆر کات ئەمە بەر گوێمانەکەوێ زۆر کەس هەیە لە ترسا ناچێ پشکنین کات یانی زۆر هەواڵ ئەبیستێ ڕاستە. بۆی تۆزێ لای خەڵک ڕوونتر بێت ڕاستە. پێم خۆشە لە زاری جەنابتەوە کە دکتۆری گشتیت. ئەڵێ من ئەترسم بچم لەوانەیە پشکنینەکەم خوا نەخواستە نەخۆشیەکی درێژخایەنم ڕێک هەبێت وایە. یاخود زۆر کەس هەیە بەردەوام قەبزیەکی زۆری هەیە بەردەوام سکاوسانێکی زۆری هەیە زۆر کەس هەیە لە پێشەکیەکەشا باسم کرد بەردەوام پشتە سەری ئێشێ بەرچاوی لێڵە بێ لە هەستانا گێژە بێ یانی ئەمانە ڕۆژانە بەرەوڕوومان بەردەوام ئەبێتەوە ئەیبینی. ئەو ترسە تا چەند ڕاستە کاریگەری ئەمە هەیە؟ خۆی ترسیش یەکێکی ترە لە هۆکارەکان کە وا ئەکا نەخۆش پشکنینەکانی دوا بخات و با بڵێین نیشانەی نەخۆشەکەی دوا بخات و نەچێ بۆ نەخۆشخانەکان ئەمە زۆر زۆر باوە جاری وا هەیە نەخۆش ئەڵێت من بۆیە نەهاتووم هەر نەمویستوە بزانم چیمە یانی خۆی ئەپەڕێنێتەوە لەوەی کە لە نیشانەکانی نەخۆشیەکەی نایەوێ بزانێت کە ئایا چ نەخۆشیەکی هەیە و سەردانی پزیشک ناکا ئەمە زۆر زۆر باوە تەنها لەلای ئێمەش نییە لە هەموو شوێنەکانە ئەم شتە هەیە بەڵام ئەمە تەنها ئەوەیە کە تۆ نیشانی نەخۆشیەکە و دوا ئەخەیت بەبێ ئەوەی هیچ چارەسەرێک وەربگری بەڵکو لە کۆتاییە هەر ئەبێت سەردانی پزیشک بکەیتەوە لە کۆتاییە هەر ئەبێت بەدەمیەوە بچیت و پشکنینەکان ئەنجام بیت و بگرە لەو کاتەی کە تۆ کە نەخۆشەکەو گەیشتۆتە ئاستێکی پێشکەوتوو نیشانەکانت خراپتر لەوانەیە بووبێت و پشکنینی زۆر زیاترە بوێت بۆیە ئەمە زۆر زۆر ڕۆژانە ئەیبینین بەداخەوە. لا بەداخەوە لانێ هەندێک جار ئەسڵەن کاتەکە ئاڵتونی بێ مەجالێک و دەرفەتێکی ئاڵتونی ڕێک بێ کە وایە. کەسەکە بە پشتگوێ خستن لە دەستی ئەدا جا بەڕێزت پێمان بڵێ دکتۆر مین بۆ پشکنینەکان هەندێک مەرج و ڕێنمایی هەیە کەسی وا هەیە بۆ نموونە بە درێژایی ڕۆژەکانی ساڵ بە دڵی خۆی خواردوویەتی بەڵام کە ئەڵێن پشکنین هەیە ئەو شەوە هیچ ناخوا نان و ماسێک ئەخوا سەرەتای ئێوارە ئیتر هیچ ناخوا فەڕاستی ئەو شەوە کە کەسێک بە نیازە پشکنین بکا ئەبێ چی بکا و تا چەند ئا ئەم پشکنینە ڕاست دەرەچێت ئەگەر هەموو شتێکی کردووە بە درێژە یانی هەموو خواردنێکی خواردووە هەر ئەو شەوە هیچی نەخواردووە هەم بەڕاستی ئەنجامەکان دەرەخات؟ ئا سێرکە ئێمە کۆمەڵێک پشکنینمان هەیە کە کاتێکا نانیشە خواردبێت هیچ کێشەیەک نییە و ئەو پشکنینە هەر هەمان نەتیجە دەرەچێت لەگەڵ لە کاتێکا نانە نەخواردبێ بەڵام بەڕاستی کۆمەڵێک پشکنینیشمان هەیە کە پێ بە نەخۆشەکە ئەوترێت لە سەعات ئەمەنە بۆ ئەوەنە هیچ مەخۆ ئەمە کار لە نەتیجەکەی ئەکات کار لە دەرئەنجامی ئەم پشکنینە ئەکات کە بە شێوازێکی تر دەرکەوێت ئەمە بوونی هەیە ڕاستە ئێمە ئەو شتەی کە بە درێژایی ساڵەکە هاتووە کۆمەڵێک بە بەردەوام نانی خواردوە خواردنی خراپی خواردوە شتی خواردوە و دوایی ئەچێ پشکنین ئەکا ئەمەمان هەیە، بەڵام بۆ ئەو پشکنینە، بۆ ئەوەی کە بتوانرێت ڕێژەیەکی ڕاستمان باتێ، هەنێ جار بە نەخۆشەکە، هەنێ پشکنینی تایبەتە بە نەخۆشەکە ئەوترێت کە لەم لە سەعات ئەمەنە بۆ ئەوەنەی کە پێش وەختی پشکنینەکە هیچ شتێک مەخۆ، بەڵام هەنێ پشکنینی کەشمان هەیە نەخێر هیچ خواردن هیچ کاریگەریەکی نییە لەسەری و و ئەنجامەکەی ئەتوانی هەندێ لەو دەرەچێ. لەو پشکنینانەمان پێ بڵێ پێم وایە بەڵێ تۆ بەڵێ. گەر پشکنینی ڤیتامینەکان کەی کێشەی نییە خۆ نانی بۆ نە شەو پشکنینی ڤیتامینەکان هەنێکیان و پشکنینی CBC و پشکنینی گورچیلە Renal Function Test کە یوریا و کریاتین و ئەمانە بەڵێ. ئەگرێتەوە ئەمانە کێشەی نییە یانی کە لە کاتێکا نان خواردنیش نانە پێشتر پێشوەختە نانە خواردبێ بەڵام هەنێ پشکنینی ترمان هەیە بۆ نە پشکنینی چەوریەکانی خوێن ئەمە ڕێژەکەی ئەگۆڕێت ئەگەر چەند کاژمێرێک پێش ئەوە نانە خواردبێت ئەمانە بۆیە ئەبێت جیا بکرێتەوە و بە نەخۆش پێش وەختە بوترێ و هەنێ پشکنینیشمان هەیە بۆ نە لە بەیانیا ناکرێت ئەوانەش پزیشکی پسپۆڕ باشە دیاریەکا. دکتۆر بۆی هەندێک لە پشکنینەکان تێکەڵ نەکەین زۆر کەس هەیە ئەچێت بەرلەوەی پشکنینی خوێن بکا بۆ کۆمەڵێک لە نەخۆشیەکان ئەچێ سۆنەرەکە لە سۆنەرەکەیا دەرەکەوێت گورچیلەکانی باشە پەنکریاسی باشە جگەری باشە هەستەکات یانی کێشەی نییە لەناو بەڵێ. ئەندامەکانی جەستەیا ئەمە بەسە بۆی کە من تەندروستم یاخود نەخێر ئەبێ تۆ کۆمەڵێ نەخێر پشکنین نەخێر کەم بکەی نەخێر بۆی تۆزێ ئەمە ڕوون کەینەوە نا بۆ نا ئەوەی نەخێر تر. پشکنینی خوێن جیایە و سۆنەر کردن جیایە سۆنەریش چەنەها جۆری هەیە ئەمە ئیشی پسپۆڕی تیشک و سۆنەرە بەڵێ ئێمە بەڵێ. باسی ئەوە ناکەین بەڵام هەر یەکەیان تایبەتمەندی خۆی هەیە و هەر یەکەیان شتێک پیشان ئەیات هەر یەکەیان نیشانەیەک دیاری ئەکات تۆ ناتوانی بڵێی بەوە بە فڵانە شت من ئەچم بەس ئەوە ئەکەم ئەوەم نۆرماڵ بوو ئەوەم تەبیعی بوو تەواو من هیچ کێشەیەکم نیە نەخێر شتی وا نیە بۆیە دائیم ئێمە ئەڵێین بگەڕێنەوە بۆ پزیشکی پسپۆڕ با ئەو ڕێن ڕێنیشاندەرێکە بێت پێو ڕاستە. بڵێ چی بکە یەکەم جار و بەپێی ئەوە قەرار ئەیرێ ئەسڵەن پزیشکەکانیش یانی ئەوە نیە یەکەم جار هەموو شتەکانە بە یەکجار بۆ بنێرێ یەکەم جار لەوانەیە پشکنینێکی خوێن دوایی بگاتە سەرەوەی کە جەنابە وتت سۆنەر و ئەمانە بەپێی ئەوەی کە پشکنینەکان چ شتێک پیشانی پزیشکەکە ئەیات ئنجا ئەچێتە step ێکی دواتر نەخێر بێگومان ئەوە هیچ پەیوەندیەکی بەوە نیە بڵێی کە باش. من دانێکیانم نۆرماڵ بوو تەبیعی بوو ئەوەی تریشم هەر نۆرماڵ ئەبێ. زۆر باش دکتۆر ئێستا یەک ئاسانکاری کراوە بۆ کەسانێک کە چم پشکنینەکەن ژمارە تەلەفۆنێک لێ وەرەگرن زۆرێک لە تاقیگەکان ئەم ئیشاکەن بە واتساپ بۆ تەنێرن ئەڵێن باوەنە چاوەڕێ نەکەی ماڵیان ئاوان بێ دەستیان خۆش بێ بەڵام یەک خاڵی هەیە هەندێک جار فریا ناکەی بیبەیتەوە بۆ دکتۆرەکە بۆ نمونە ئێوارەیەکی درەنگانە یاخود بۆ نمونە بۆ دڵنیایی خۆت کردوتە دێیت بێ ئەوەی بیەی بە پزیشکێک بۆت بخوێنێتەوە ئەنجامەکان ئەیبەی بۆ نمونە لە چەت جی پی تیا ڕەسمێکی بۆ نێری ئەو بۆت ئەڵێ ڵێ ئەنجامەکە چی بووە یەک دنیا قەلەقیت تیا دروستەکا بەڕاستی تا چەند ئەوەی کە بۆ نمونە چەت جی پی تی ئەیا بە ئێمەوە ئەنجامە لانەی جیاواز بێ لەگەڵ ئەوەی کە پزیشکەکە ئەیخوێنێتەوە مەبەستمە ئایا بۆ نمونە هەندێک جار دوو پشکنین کراوە ئەو ئێڵ دی ئێڵەکەیە لەگەڵ ئێچ دی ئێڵ وایە LDL و HDL هەندێک جار بەڵێ. ئەڵێن ئەسڵەن ئەمە نیسبەتێک لە نێوانیانا هەیە ئێمە تەنیا ئەوە نیە ژمارەیەکمان پێ ئەیا ئەمە زۆرە ئەمە کەمە ڕاستە. نیسبەتەکەیان گرنگە جا ئەوە بەڕێزت زیاتر ئەزانی ئا بەڵێ. ئەمەی کە پزیشک بیخوێنێتەوە تا چەند گرنگە؟ زۆر زۆر جیاوازە ئەم شتە کە تۆ پزیشکێکی پسپۆڕ چەند ساڵە لە پسپۆڕێکەی خۆیا خوێندوێتی و با بڵێین بڕوانامەی بەدەست هێناوە و بێت ئەو بە پێی تەمەنی تۆ بە پێی ڕەگەزی کەسەکە چونکە ئەم شتانە کۆمەڵێک شتن ئەگۆڕێت با بڵێین پشکنینێکی خوێن لە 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 کەسێکەوە بۆ کەسێکی کە زۆر جیاوازە و بە پێی ئەوەی کە پێشینەی نەخۆشیەکان نەخۆشیەکی درێژخایەنی هەبێت عیلاجێک بەکار بهێنێ عیلاجێکی درێژخایەن بەکار بێنێ ئەم شتانە هەمووی کار ئەکەنە سەر ئەوەی کە ئەم پشکنینە چۆن دەربچێت و result ەکەی ئەنجامەکەی چۆن ببێ تۆ کە ئەینێری بۆ چات جی بی تی چات جی بی تی با بڵین تەنها ئەویش نا ئێستا کۆمەڵێک AI هەیە کە کە پێتەڵێت و چەند نیشانەکانە بۆ ئیشەکانی ڕۆژانە ئاسانە کات یانی ئەو بمانەوێ نەمانەوێ هەمووشمان ئێستا بەکاریێنین بەڵام تۆ ناتوانانی جێگرەوەی پزیشکێکی پسپۆڕ بێت لەو کاتەیە چونکە ئەم ئەو پێشینەی تۆ نازانێت، history تۆ نازانێت، نازانێت بۆچی ئەسڵەن ئەم پشکنینەو بۆ نێرراوە، ئەو پزیشکە پسپۆڕەی کە بۆی ناردووی بۆچی بۆی ناردووی؟ نەخێر بێگومان جێگرەوەی ئەوە نییە، ئەسڵەن زۆربەی کاتەکانیش ئەگەر دیقەت بەی لە کاتێکا کە شتێکی طبی لە لەو AI انە با بڵێین لە چات جی پی تی لە هەر یەکێک لە لەو پلاتفۆرمانە پرسی لە کۆتاییا پێت ئەڵێت ئەڵێ سەر پرسیار لە پزیشکەکەو بکەرەوە بۆ دڵنیابوونەوە لە ئەنجامەکەی یان بگەڕێرەوە بۆ لای پزیشکەکەو هەموو جارێکیش ئەم قسەیە ئەکات ئەگەر دیقەت بەی زۆربەی کاتەکان ئەم شتەی تیایە کەواتە مەعنای ئەوەیە کە ئەبێت بگەڕێتەوە بگەڕێیتەوە بۆ پزیشکی پسپۆڕەکەو بۆی بزانی ئەنجامەکەی چیە. ڕاستە. بێینە سەر بابەتێکی کە بەهۆی ئێستا گۆڕانکاری زۆر لە lifestyle ە لە شێوازی ژیانا کراوە دکتۆر یانی هەستەکەی گەر بگەڕێینەوە بۆ چەند دەیەک پێش ئێستا ژیان لەوانەیە کۆمەڵێ نەخۆشی زۆر زۆر کەم بووبێ بەڵام لە ئێستایا بوونی هەیە یانی ئەگەر کوڕێک کچێک هەتا 35 هەتا چلیش هەر باوەڕیان بە پشکنین نەبووە توێتی گەنجە و هی نەخۆشی تیا نیە بەس بەداخەوە ئێستا 25 ساڵە شەکرەیەتی سی ساڵە زەختیەتی ئەمەش بۆ هەمووی کۆمەڵێ هۆکار لە پشتیەتی خواردن و شێوازی ژیان و نەخەوتن و نەجوڵان و وەرزش نەکرد و ئەمانە هەمووی ئەزانین کە کۆمەڵێ هۆکارن یعنی چەند گرنگە ئێمە بەپێی تەمەنەکان پشکنین بکەین؟ ئایا لە چەنەوە پێویستە پشکنین بکەین؟ وە بۆ پیاو و بۆ ژنیش هەمان شتە؟ بێگومان ئێستا ئەوەی کە باست کرد زۆر ڕاستە با بڵێین ئەوانەی بە تەمەنەکان زۆر کات باسی ئەکەن ئەڵێ ئێمە لە سەردەمی خۆیا ئەو هەموو ئەم هەموو نەخۆشیەی ئێستا نەبووە ئەسڵەن نەچوین بۆ نەخۆشخانە و هیچ کێشەیەکیشمان نەبووە زۆر کات ئەم شتە ئەبیستین بەڵام لە ئێستایا سەیرەکەیت کەسێکی گەنجە کوڕێکی گەنجە کچێکی گەنجە سەیرکی کۆمەڵێک کێشەی هەیە کۆمەڵێک نەخۆشی هەیە ئەسڵەن زۆر باون لە ئێستایا ئەمەش ئەگەڕێتەوە وەکو جەنابت وتت بۆ lifestyle و بۆ شێوازی ژیانمان کە ئێستا زۆر زۆر فەرقی هەیە لەو شێوازی ژیانی کە پێشتر خەڵکەکان ژیاون هەم لە ڕووی physical activity یەوە چالاکی ڕۆژانەمانەوە کە ئایا چەنێک چالاکین و سێرکەی ئێستا زۆربەی با بڵێین هاوڵاتیان لە ئۆفیسێکا کارەکەن بە بەردەوام لە سەعا نۆی بەیانی هەتاکو پێنجی ئێوارە لەسەر کورسیەک و کۆمپیوتەرێک دانیشتون ئەمانە هەمووی وا ئەکات کە activity ڕۆژانەمان چالاکیمان کەم بێتەوە لە ڕووی diet ەکەمان و ئەم هەموو خوارد خۆراکانە هەرچەند ئەمە بابەتی پزیشکی خۆراکە من ناچمە ئەو بابەتەوە و لە ڕووی با بڵێین ئەو کەش و هەوای کە ئێمە تیایا ئەژین سەردەمی خۆی لەوانەیە کۆمەڵێک شت بەردەست نەبووبێت کە وا بکا کەش و هەوا پیس ببێت لە ئێستایا سەیارە و کۆمەڵێک مەجموعەیە شت هەیە کە واکا کەش و هەوای ڕۆژانەمان پیس ببێت و ئەمانەش هەمووی ڕیسک و مەترسیەکانی نەخۆشی زیاتر ئەکەن چ لە ناو گەنجا بێت چ لە ناو بەتەمەنەکانا بێ و بە نیسبەت ئەوەی کە ئایا پزی چۆن قەرار با کە ئەم کەسە گەنجێکە بچێت پشکنین بکا یان نا من لە یەکەمیشەوە وتم پشکنین شتێکە کە تایبەتە بە نەخۆشەکە خۆی ئەمە ئەوە نییە من بچم بۆ نمونە مەجموعەیە پشکنین بکەم بێم بە تۆش بڵێم بڕۆ تۆش ئەوانە بکە بزانە شتێکە نییە نا بەپێی تەمەن. بەپێی ڕەگەز، بەپێی کەس، بەپێی ئەوەی کە چ نەخۆشییەکی هەبووە پێشتر، ئەمانە هەمووی کۆمەڵێک فاکتەرن کە وا ئەکات ئێمە دیاری بکەین ئایا چ پشکنینێک بۆ تۆ بنێرم، چ پشکنینێک بۆ جەنابت بنێرم. هەر کەسێک ئەگۆڕێ و بەپێی نیشانەی نەخۆشی جاری وا هەیە تۆ چەند نیشانەیەکە هەیە ئەچی بۆ لای پزیشکی پسپۆڕ ئەبێت ئەو نیشانانەش یانی بهێنێتە مێشکی خۆی و ئنجا ئەو پشکنینانەو بۆ ئەنجام با. زۆر باش دکتۆر مادام باسی پشکنینەکەین با بێینە سەر پشکنینێک کە زۆر زۆر گرینگە پەیوەستە بە تەندروستی نەوەی داهاتوو ئەویش پشکنینێکە کە کوڕ و کچەکان پێش ژیانی هاوسەرگیری بۆ خوێنیان ئەبێ ئەنجامی بەن. بەڕێزت لەسەر ئا ئەم پشکنینە زانیاری زیاترمان پێ بەیت و ئەوەی کە بەڕاستی تا چەند ئا ئەم پشکنینە ئەتوانێت بۆ تەندروستی مناڵەکان لە بێگومان داهاتووە بێگومان زۆر کاریگەری هەبێت. زۆر گرنگە ئەوە هەر بۆیە لە ئێستەشا کراوە بەوەی کە ئەبێت بچین پێش ئەوەی کە دوو کەس هاوسەرگیری بکەن، کچ و کوڕێک هاوسەرگیری کەن ئەبێ بچن ئەم پشکنینانە ئەنجام بەن بۆ ئەوەی کە کۆمەڵێک نەخۆشی جێنەتیکی هەیە، کۆمەڵێک نەخۆشی هەیە خاستەن ئەگەر بۆ نە دوو کەس خزم بن لە خزمایەتیەک لە بەینیانا هەبێت ئەمانە زیاتر ئەبێت جەختی لەسەر بکرێتەوە. ئەمە ئەبێ بم گروپ خوێنیانە چۆن بێ بۆی کە گونجاو بن بۆ هاوسەرگیری؟ ئەبێ چەند شتێک هەیە کە ئەبێ ڕێکەوێ پێش هەموو شتێ screening ئەکرێت بۆ ئەوەی کە بزانن چەند نەخۆشیەک هەیە هەڵگری تالاسیمیا یان نا ئەمانە هەمووی واکە بۆ نە دوو کەس هەڵگر بن هەردووکیان ئێ ئیحتیمالێک ئەو کاتە هەر ئەبێت کە مناڵێکیان بە تەواتی تووشی تالاسیمیاکە ببێ ئەمە مەجموعەیەکە نەخۆشیەکانی خوێنە بەڵام یەعنی بۆیە کە بۆ پزیشکا بۆ نەخۆشەکان بۆ تازە هاوسەر ئەو کەسانی تازە هاوسەرگیریەکەن هەموو کاتێک مەرجێک دانراوە کە ئەبێت پشکنینی خوێن بکرێت چونکە کۆمەڵێک نەخۆشی هەیە لەوەوە دیاری ئەکرێ و بەپێی ئەوەشە کە ئەڵێ ئەم دوو کەسە گونجاوە بۆ یەک یان نا لە ڕووی ئەوەی لە ڕووی پشکنینە خوێنەکانیەوە. دکتۆر بۆ نمونە ئەگەر ئا ئەمە لە ناو گروپە ئۆکانا پێم وابێ زۆر هەیە ئۆی زاید و ئۆی ناقس ئەڵێن ئەگەر بۆ نمونە خاتونەکە ئۆی ناقس بێ پیاوەکە ئۆی زاید بێت ئەمە گرفت دروستەکا وایە؟ هەرچەنە ئەمە ئێستا بە خۆشحاڵیەوە چارەسەری چارەسەر هەیە ئەکرێت چارەسەری دواتر ئەبێ هەیە دەرزیەک و دەرمان بەڵێ بەکارێنن؟ بەڵێ ئەمە بۆ ئەوەیە کە مناڵەکانیان کێشەکە لەوەیە کە لە کاتێکا من وەچە ئەخەنەوە مناڵیان دەبێ لە کاتێکا با بڵێین دایکەکە negative بێت و باوکەکە positive بێت و مناڵەکە positive دەرچێ ئەو کاتە لە دوای با بڵێین ئەگەر بە هەر مناڵبوونەکەی بە هەر شێوەیەک بێ نەشتەرگەری بێ یاخود بە شێوازی تەبیعی مناڵەکەی بووبێ هەر شێوازێک بێت لە دوای ئەوە دەرزییەک هەیە کە بۆ دایکەکە ئەکرێت و ئەنجا ئەم شتە لە مناڵی یەکەما کێشە دروست ناکا ئەگەر نەکرێ بۆ مناڵی داهاتوو تر کێشە دروست دەکا بۆیە بۆی ئەکرێ بۆ ئەوەی کە بۆ مناڵەکانی داهاتوو هیچ کێشەیەکی نەبێ بە خۆشحاڵیەوە شتێکە کە ئێستایا چارەسەری هەیە بەڵام ئاگادار ئەکرێنەوە و کە کاتێکا زەواج ئەکەن ئەم دوو کەسە پێیان ئەوترێ شتێکی وا هەیە ئاگادار بە ئێمە پێت ئەڵێین و ئیتر ئەوانیش خۆیان ڕازی ئەبن و بەڵام ئەوەیە کە ئەچێ بۆ لای لە کاتێکیشا کە بۆ نە مناڵ ئەخاتەوە ئەچێ بۆ لای پزیشکی پسپۆڕی ژنان و مناڵ بوون ئەوانیش بە جوانی هەموو شتەکانیان تێئەگەیەنن و کە پێویستە کا بۆ نمونە ئەگەر مناڵەکەیان ئەو فڵا ئەو با بڵێین جۆرە خوێنە دەرچوو ئەو دەرزیەو بۆ ئەکرێ. باشە دکتۆر زۆر کەس هەیە بزانین ئەمە بۆی ڕوون بێ لای ئێمەی هاوڵاتی نازۆر ئەنجامەیەت ئایا نازۆر پزیشک ئەبێ بڕیار بە یاخو کەسەکە لەبەرەوەی کەسێک چووە چۆت و نازۆری کردو توێتی بۆی بزانم ناوسکم چییە چ گرفتێکم هەیە چ کێشەیەکم هەیە چۆن نازۆری ئەنجام ماوە پێویستە پزیشک قەرار با یاخو قەرار بەین؟ بێگومان پێویستە پزیشک قەرار با، پزیشکی پسپۆڕیش نەک هەموو پزیشکێک. من ئێستا بۆ نە من ناتوانم بێم هەر بە بە جەنابت بڵێم بڕۆ نازۆر بکە. ئەبێ پزیشکی پسپۆڕی خۆی تایبەت بە نەخۆشیەکان بەو نەخۆشیە بێت پێو بڵێ ئەو نازۆڕە بکە و کەی بیکە چۆن بیکە ئەمە پزیشکی پسپۆڕی خۆی ئەبێت ئەو قەرارە بە. بێگومان نەخێر هیچ کەسێک ناتوانێ ئەسڵەن تۆ نازانی بۆ چ شتێک یانی ئەبێت پزیشکێک بێت وەرەقەیەک زۆربەی کاتەکان ئێمە پزیشکە بەڕێزەکانمان ئەچن وەرەقەیەک ئەنوسن بۆ ئەو پزیشکەی کە نازوڕەکە ئەکات پێی ئەڵێ من بۆچی ئەمەوێ ئەم نازوڕە بکەم بەدوای چ شتێکا ئەگەڕێم یانی بۆیە بۆی دیاری ئەکات یانی ئەمە ئەبێ بۆیە هەموو کاتێک ئەڵێن بگەڕێرەوە بۆ لای پزیشکی پسپۆڕ چونکە ئەبێ خۆیان ئەو قەرارە بەن و هیچ نەخۆشێک ناتوانێت ئەو قەرارە بات و بڵێ من ئەچم نازوڕ ئەکەم بەبێ ئەوەی هیچ شتێک بزانێ لەسەر ئەوەی کە بۆچی نازوڕەکە ئەکا. باشە پرسیاری کەم هەیە من هاوڕێیەکی خۆم خوشکەکەی بەداخەوە یانی لەوانەیە ئێستا گوێی بیستی منیش بێ خوشکەکەی توشی شێرپەنجەی سنگ بوو بەڵێ. دایکیشی بە هەمان شێوە پێش خوشکەکەی توش بوو ئێستا خۆی ترسێکی لێ نیشتووە یانی بۆ ماوەی تا چەند گرنگە ئەو کەسە ئاگای لە خۆی بێت ڕاستە. بەردەوام بچێ پشکنین بکات و بزانێ گەر جەستەشی ساخە بزانێ ئەمە بۆ ئەویش بەجێ نەماوە کە ئەمیش توش بێ ئەمە چ بابەتێکی گرنگە دکتۆر؟ بێگومان ئەمە زۆر زۆر گرنگە کە بۆماوەیی. وا لە پزیشکەکان ئەکات کە قەرار بەن کە کۆمەڵێک پشکنین هەیە بە جیا بینێرن بۆ ئەم نەخۆشە بۆ نمونە جەنابت وتوک و هاوڕێکەت کە دیارە لە فامیلەکەیانە لە خێزانەکەیانە نەخۆشی ئەو نەخۆشیە هەیە نەخۆشی شێرپەنجە هەیە بۆیە ئەمە زۆر گرنگە کە بەدواداچوونی بۆ بکات و و بەپێی ئەوە قەرار بهیرێ کە چ screening ێک چ پشکنینێک بکا بۆ ئەوەی کە تەئکید بێتەوە کە خۆشی ئایا هەمان کێشەی هەیە یاخود نا بۆ ئەوەی لە زووەوە لە لە سەرەتاکەیەوە ئەگەر خوا نەخواستە ئەم شتەش هەبوو دیاری بکرێ چونکە خۆتان ئەزانن نەخۆشیە شێرپەنجەیەکان زۆر کات لە یەکەمەکانا هیچ نیشانەیەک بەدەستەوە نایات و هەتاوکو ئەگاتە با بڵێین قۆناغەکانی تر بۆیە لە کاتێکا کە ئەبینیت لە خێزانەکەتا کۆمەڵێک نەخۆشی هەیە نەخۆشیەکی بۆماوەیی هەیە سێرەکی چەند کەسێک توشی ئەم نەخۆشیە بوە لە خێزانەکەتا زۆر گرنگە بەدەمیەوە بچیت و و پشکنینی بۆ بکرێت و و بەپێی ئەوە پشکنینەکان بنێررێ. زۆر زۆر سپاس بۆ دەست خۆش بێت زانیاریەکانی زۆر بەڕێزت سپاس. دکتۆر میر بەهیوای ئەوەی کە ئیشەڵا بابەتی تەندروستی خۆمان پشتگوێ ئیشەڵا. نەخەین و دڵخۆشیش بەوەی کە ئەنجامەکان باش بێ باسیان نەکرایەوە بەڕێزێک چووە لە یەکێک لە نەخۆشخانەکان لیستێک لە پشکنینەکانیان بۆ نووسیوە چووە ئەنجامەکانی یاوە پارەکەش وا دیارە زیار زۆر بووە کە دوایەوە ئەنجامەکان پێواتەوە توێ ئەم هەمووەتان لە من وەرگر ئەنجامەکەش هیچم هیچیشی نەبووە تیا نەبووە. لە کاتێکا بوای خێرێکیشی بکردایە ڕێک لەبەرئەوەی وایە. کە شکر پاک دەرچووە ڕێک وایە. سپاست دەکەین من مەمنون بۆ سپاسی ئێوە ئەکەم. زانیاریەکانت دەستی دووبارە. ئێوە خۆش بێ. سپاس. دەستان دەست ساغ خۆش. بێ.